سلاو تان لبه سوکر جمال ملاپولا تیک بری سواحوال و زنیر اکن تان پیش کرده کم سرطش سرده رکن ایران هزه که زور روانی سنورکانی حرم دکتو ازبکانی روشحالاتیش هرشه دکن وزیری اوقاف هشداری لخولکانی فربونی قرآن دادن کمالی دادگری والامی که تون دی وزیری اوقاف دادات او دلیت امد بو ناچه تسر بشکی کور لە حکومەتی عێراق دیاری کراو داوایەک لە سەدریش دەکرێت دووبارە سڵاو ماوەی دوو ڕۆژە تۆپخانەکانی سوپای پاسدارانی ئێران ژمارەیەک ناوچالەدەڤەری برادۆس تۆپباران دەکەن و زیانی مادی با ڕەوەند و کۆچەریەکان و گوندنشینان گەیاندووە بە پێی چەند سەرچاوەیەکی میدیایی کۆماری ئیسلامی ئێران هێزێکی زۆر بەرەو سنوورەکانی هەرێمی کوردستان جووڵە پێکردووە و سەرچاوەیەکیش ڕایدەگەیەنێت گروپێک لە پێشمەرگەکانی ڕۆژهەڵات ڕووبەڕووی سوپای پاسداران بوونەتەوە بەرپرسێکی سەربازی حیزبی دیموکراتیش دەڵێت لەو خاڵە سنوریانەی هەمانە سوپای پاسداران بەبێ باجلەی دەرناچن ئەم پێشهاتەش لە کاتێکدایە کە ماوەی چەند ڕۆژێکە خۆپیشاندان و ناڕەزایی لە شارەکانی ئێران بەهۆی گیان لەدەستدانی ژینە ئەمینی بەشدەوامی هەیە دیوان صادق وزیری اوقاف و کاروباری ئاینی حکومەتی هەرێم رایگەیاند هەر ڕێکخراوێک بەبێ ڕەزامەندی ئێمە چالاکی ئاینی و کردنەوەی خولی جۆراوجۆر بۆ لەبەرکردنی قورئانی پیرۆز ئەنجام بدات ڕووبەڕووی دادگای دەکەینەوە باگوێرەی نووسراوێکی وەزارەتی اوقاف و کاروباری ئاینی کە واژۆی پشتیوان صادقی لەسەرە و ئاڕاستی وەزارەتی ناوخۆ کراوە تێیدا هاتووە بەمبەستی کۆنترۆڵکردن و ئاگاداربوون لە کاری ئەو ڕێکخراوانەی هەڵدەستن ئەنجامدانی چالاکی لە بوارە جۆراوجۆرەکانی ئاینی وەک بەخشین بەناوی ئاینی و کردنەوەی خولی جۆراوجۆر بۆ فێربوون و لەبەرکردنی قورئانی پیرۆز لە بارەگاکانیان یان ئەو شوێنانی کە لەلایەن خۆیانەوە دیاری دەکرێن داواکارین بە ئاگادارکردنەوەیان کە هەر چالاکیەکی لەو جۆرە پێویستە ڕەزامەندی ئێمەی لەسەر بێت ئەگەر نا ڕووبەڕووی سزایان دەکەینەوە لەسەر بڕیارەکەی وەزیری ئەوقاف کۆمەڵی دادگەری هاتە دەنگ و سەرۆکی فراکسیۆنی ئەو حزبەش لە پەرلەمانی کوردستان دەڵێت ئەمەی وەزیری ئەوقاف داوای دەکات تەواو نایاسایی و بۆی ناچێتە سەر عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی کوردستان لەسەر بڕیاری وەزیری ئەوقاف بۆ ڕێککاری نوێی لەبەرکردنی قورئان هاتە دەنگ و ڕایگەیاند ئەم بڕیارەی وەزیری ئەوقاف دروستکردنی فشار و بەربەستە لەبەردەم ئەو ڕێکخراوە ئیسلامیە پەروەردەییانەی خۆبەخشانە بوونەتە چەتری پاراستنی بەهاکانی خێزان و کۆمەڵگە و ڕەوشتی گەنجەکانمان هەر لەو بارەیەوە سۆران عومەر سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی عێراق دەڵێت لەبری داخستن و ڕێگریکردن لەیانەی شەوان و بەدڕەوشتی وەزیری ئەوقاف ڕێگری دەکات لە فێربوون و لەبەرکردنی قورئانی پیرۆز محەممەد سەهیو سەرکردەی هاوپەیمانی دەوڵەتی یاسا ڕایگەیاند حکومەتی عێراق بە سەرۆکایەتی سودانی 22 وەزارەت لەخۆ دەگرێت و 12 وەزارەت بۆ شیعەکان و 6 وەزارەتی بۆ سونە و 4 وەزارەتیش بۆ کورد دەبێت ئەو سەرکردەی هاوپەیمانی داوا لە موقتەدا سەدر دەکات بەشداری حکومەتی داهاتوو بکات هەروەها بە دووری دەزانێت بەبێ سەدر حکومەتی داهاتوو بتوانێت حکومەتێکی سەرکەوتوو بێت محەممەد سەهیود ئەوەشی ڕاگەیاند لە ئەگەری بەشداری سەدر 6 وەزارەتی لە کۆی ئەو 12 وەزارەتە پێدەدرێت کە بەرکەوتی لایەنە شیعەکانە هەواڵ و زانیاریەکانم پێشکەشکردن خواتان لەگەڵ